پرسی مافەکانی مرۆڤ و کارکردن لە پێناو دروستکردنی ژینگەیەکی تەندروست و هەنگاوەکانی ڕێگریکردن لە شکاندنی شکۆی مرۆڤ و هەوڵدان بۆ پارێزگاریکردن لە شکۆمەندی تاک ئەو پرسە گرنگەرەن کە زۆرترین گفتوگۆیان لەبارەوە ئەنجام دراوە بەڵام لەگەڵ بەردەوامی هەنگاوەکانیش تاوەکو ئێستا پرسی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان لە ئاستێکدایە کە بەردەوام مشتومڕی لەسەرە چونکە تاوەکو ئێستا نەتوانراوە وەک پێویست پارێزگاری لە شکۆمەندی مرۆڤ بکرێت و هێشتا ئامارەکان لە ئاستێکدان کە قەبارەی گەورەی مەترسیەکان بەڕوونی پیشان دەدەن لە ڕۆژی جیهانی مافەکانی مرۆڤدا بەڕێوەبەری مافی مرۆڤی ڕاپەڕین ڕایدەگەینێ بڵاوکردنەوەی هۆشیاری هەنگاوێکی گرنگە بە ئاراستەی دروستکردنی کۆمەڵگەیەکی تەندروست بەڵام بەوتەی بەڕێوەبەری مافی مرۆڤی ڕاپەڕین لە ئێستادا بەهۆی قەیرانی داراییەوە ناتوانرێم هەنگاوە بەردەوامی هەبێت لەبارەی ڕەوشی مافەکانی مرۆڤیشەوە بەڕێوەبەری مافی مرۆڤی ڕاپەڕین ڕایدەگەینێ بە بەراورد بە ساڵی ڕابردوو ڕەوشی مافی مرۆڤ لە دەڤەری ڕاپەڕین لە ئاستێکدایە کە پێویستی بەکاری گرنگ هەیە هۆشیاری مافی مرۆڤ یەکێکە لە هەرە کارە سەرەکیەکان و یەکێکە لە کارە گرنگەکانی مافی مرۆڤ و زۆربەی ئەو ڕێکخراوانەی لە بواری مافی مرۆڤ کار دەکەن لە سەدا هەفتای کارەکانی ئەمریکیە لە هۆشیاری بەڵام لەژێر ئەو بارودۆخەی کە ئێستادا ئێمە تێکەوتوینەوە بارودۆخەنە هەموارە کە تەنگژەی ئابووری تینی هێناوە ئەوە وای کردووە کە بەر بەو پرۆسەی هۆشیاریە بگرێ ڕەوشی مافی مرۆڤ لە دەڤەری ڕاپەڕین بەداخەوە بەهۆی ئەو بارودۆخی کەوا چەند ساڵەکە تووشی حکوومەتی هەرێم بووە بەهۆی ئەو قەیرانانی هەیە قەیرانی سیاسی قەیرانی ئابووری کە دواتر قەیرانی کۆمەڵایەتی و قەیرانی دەرونیشی بەسەردا هاتووە بارودۆخەکە خراپتر بووە ئامارەکانی ئەو ساڵی تونوتیژی دژ بەژنان پێمان دەڵێن بارودۆخەکە خراپتر بووە بە شێوەیەکی گشتی خزمەتگوزاریە تەندروستیەکان و پەروەردەیەکان هەموو بوارەکانی دیکە دام و دەستگاکان و حکوومەت بە شێوەیەکی گشتی خراپتر بووە دیارە سەرجەم مافەکانی خەڵکیش بریتن لەسەر جەم سێکتەرەکانی دەوڵەت کاتێک ئەو سێکتەرانە خراپ دەبن ئەو بارودۆخەش خراپ دەبێت بەڵێ مافەکانی ژنان مافەکانی منداڵان کەمەندامان فەرمانبەران تەندروستی پەروەردە ئازادی بیرۆڕا ڕۆژنامەگەری هەموو ئەوانە دەبینین بەداخەوە لە هەرێمی کوردستان بەرەو دواوە ڕۆیشتووە لەبارەی ئاماری حاڵەتەکانی تونوتیژیشەوە و تەبێژی پۆلیسی ڕاپەڕین ڕایدەگەینێ لە سەرەتای مانگی ڕابردووەوە هەشت حاڵەتی کوشتن و خۆکوشتن لە سنووری ئیداری ڕاپەڕین تۆمار کراوە کە بە وتەی وتەبێژی پۆلیسی ڕاپەڕین سەرجەمیان پەراوی لێکۆڵینەوەیان بۆ کراوەتەوە لە سنووری بەڕێبەرایەتی پۆلیسی ڕاپەڕین لە مانگی ڕابردووە واتە لە سەرەتای یەکی یانزەی 2017 تاوەکو ئێستا 13 حاڵەتی مردن بە هۆکارە زیادیەکان تۆمار کراون لە سنووری بەڕێبەرایەتی پۆلیسی ڕاپەڕین لە بنکەکان کە تیایدا هەشت حاڵەتیان حاڵەتی کوشتن و خۆکوشتن پێنج حاڵەتی کوشتن لەگەڵ سێ حاڵەتی کوشتن خۆکوشتن بە خۆسوتانەوە ڕوویانداوە وهەروەها تۆمار کراون و ئیزراعاتی یاسایی کراوە دۆسیەی لێکۆڵینیان بۆ کراوەتەوە و لێکۆڵینی لە زۆربەی ڕووداوەکان بەردەوامە لە ساڵی 1948ەوە زارنامەی گەدوونی مافەکانی مرۆڤ ئیمزا کراوە و بە درێژایی 70 ساڵی تەمەنی ڕێکەوتنامەکەش چەندین ڕێکەوتنامەی تر لەدایک بوون کە سەرچاوەکەیان ڕێکەوتنامەی مافەکانی مرۆڤە کە لە ڕۆژی دەی 12/1948 وەک پارێزەر و شورای پاراستنی شکۆی مرۆڤ ئیمزا کرا هونەر ڕەسوڵ گەلی کوردستان ڕانیە